خۆشەویستانم بۆ دەستکەوتنی هەموو ئەکسسواراتەکانی دنیای تەکنەلۆژی بە تایبەتیش کۆمپیوتەر video game لە ئاری گەیمینگ هەموو شتێک بەردەستە بە تایبەتی لە بابەتی کۆمپیوتەر هەموو ئێکسوارەتێک بەردەستە بۆ نمونە ستاندیان هەیە بۆ کۆمپیوتەر واروەها router یان هەیە بۆ کۆمپیوتەر router ی جیاوازیان هەیە توانین لە ماڵەوە بیبەستی یاخود ئەگەر کۆمپیوتەرەکەت یاخود لاپتۆپەکەت WiFi یەکی بەهێزی ویست router ێکی باشی بۆ دادنەی یاخود دەتەوێت بە کیبل ئینتەرنێت بۆ کۆمپیوتەر و PC ەکەت بگوازەوە کیبلیان لا بەردەستە monitor بە هەموو مواسەفات و قەبارە و quality و resolution ی جیاواز لایان بەردەستە cable ی HDMI بە هەموو جۆرەکان cable ی LAN بە هەموو جۆرەکان لایان بەردەستە وەروەها data show یان بەردەستە کە من دانەیەکم لە channel ی یوتیوبەکەم بڵاو کردەوە کە data show ێکی زۆر بچووک و خنجیلانە و ناوازەیە بۆ سەیرکردنی هەر شتێکە حەز دەکەی یاخود ئەگەر hard drive ت دەوێت جا SSD دەوێت هاردی ئاسایی دەوێت بە هەموو قەبارەکان و خێراییەکان لایان بەردەستە بۆ کەسانی وەکو من دەیانەوێت ڤیدیۆ دروست بکەن دەتوانی capture card ی وەکو Elgato لایان بەدەست بخەیت کەوا دەکات لە پەخشی console ەکەت مەسەن PlayStation یان Xbox ەکەت یان کامێرا بەقوتەکەت دەخاتە سەر کۆمپیوتەر دەتوانین record ی خۆتی پێ بکەیت یاخود live stream پێ بکەیتەوە وەرە ئەکسواراتی دیکە لایان بەردەستە ستاندی iPad یان لا بەردەستە و بێگومان UPS یان هەیە کە پاتریەکە دەتوانین لە ماڵەوە دای بنێگەر کارە باشت ببڕێ کارەبا لەسەر کۆمپیوتەر و console ەکەت نەبڕێکە من پێشنیاز دەکەم ئەگەر PlayStation 5 تان هەیە یان کۆمپیوتەرتان هەیە بەبێ UPS هەرگیز بەکاری مهێنن چونکە تەمەنی زۆر کورت دەبێت و بێگومان facecam یش لای ئەوان بەردەستە مایکرۆفۆن لایان بەردەستە هەشتێک دەوێت لە دنیای video game و لە دنیای تەکنەلۆژی و لە دنیای کۆمپیوتەر ئەکسسوارات لە ئاری گەیمینگ بەردەستە دەتوانن لە ڕێگەی ئۆنلاینەوە یاخود سەردانیان بکەن لە شەقامی ترمەتری لە شاری هەولێر یاخود دەتوانین داوا بکەن بۆ هەموو شار و شارۆچکەیەکی هەرێمی کوردستان بەردەستە سوپاس بۆ ئاری گەیمینگ بۆ سپۆنسەری کردنی ئەم ئەڵقەی پرۆگرامی سفرێک ژیری. سڵاو ڕێز و خۆشەویستیم بینەران و بیسەران بەخێر بن بۆ ئەڵقەی ژمارە 231 لە ئەڵقەی و پرۆگرام و پۆدکاستی سفرێک ژیری ئەمڕۆ 13 دوازدە 2024 زۆرمان ماوە لە 2024 واڵقەیەکی پڕ زانیاری دەبێت لە بەرەوەی دوێنێ شەو بەرەبەیان Game Awards بەڕێوە چوو نزیکەی چەند سێ چوار کاژمێرێک بوو و live stream ێکی بەهێز بوو ڕاستەکەی من خەوم لێ کەوت نووسم بەرەبەری بەیانی لە خەو هەڵسام بەبێ ئەوەی لە خۆمی spoil کەم هینامەوە سەرەتا لە سەرەتاوە سەیرم کرد تا کۆتایی بەڕاستی عرضێکی باش بوو show یەکی باش بوو و ئەمڕۆ لە زیاتی برێم هەواڵەکانی PlayStation یان Xbox وەکو هەفتای ڕابردوو ئەمڕۆ تایبەت دەبێت بە Game Awards چونکە هەرچی هەواڵێکمان بێت لە Game Awards هەیە ئابێکمان هەواڵی دیکە هەبوو بەڵام ئەویان دەخین ئەڵلقەی داهاتوو لەمەوێت زیاتر باسی Game Awards کەم چونکە شتی یەکجار زۆری تێدا بوو یاری زۆر گەورە ئاشکرا کران و هەندێک surprise ی تێدا و بەڕاستی ینی شۆک شۆک شۆکهێنەر نەبوو بڵێم wow مێشکم لەدەستدا بەڵام surprise ی تێدا بوو کە جێگەی دڵخۆشی بوو وانێش تێدا بوو زۆر زۆرم بەدڵ بوو و بەگشتی show یەکەم بەدڵ بوو لەبەرەوەی تەمەنی show یەکە بۆ دە ساڵ سە و شتی باش تێدا بوو تکا دەکەم دوگمێ like subscribe لەبیر نەکەن بارس پێ بکەین. سەرەتا بێگومان بە خەڵاتەکان دەست پێ دەکەم Game Awards کەوا ئەمساڵ چێ زۆرترین خەڵاتی بەدەست هێنا بێگومان تیمی PlayStation توانیان حەفدانە خەڵات ببەنەوە کەواتە بۆ جارێکی دیکە و بۆ ساڵێکی دیکەش سۆنی و PlayStation بەردەوامن لە بردنەوەی خەڵاتەکانی Game Awards هەرچەندە Game Awards تاکە ڕێوڕسم نییە ئەم ساڵانە بەڕێوە بچێ بێگومان ڕێوڕسمی جیاواز بەڕێوە دەچێ بۆ منە لافتی ڕابردوو باسم کرد Black Myth Wukong توانی خەڵاتی یاری ساڵ باتەوە لە لە ڕێڕسمێکی دیکە واتە هیچی بڵێم فەرمی فەرمی نییە هەر کەسە و لە لای خۆی دەیکا بەڵام Game Awards لەبەرەوەی جێف کیلی سەرپەرشتیاری دەکا و پەیوەندێکی بەقوەتی هەیە لەگەڵ هەموو ناو بازرگانی دنیا video game و کۆمپانیاکان و وە زۆرترین مارکتینگی تێدا بێگومان پارێکی خیاڵ لێ سەرف دەکرێت ساڵانە و لەبەر ڕکلامێکی زۆری تێدا زیاتر لە هەموان بەناوبانگترە چونکە زۆرترین پارەی تێدا سەرف دەکرێت مهم دەربارەی Game Awards سۆنی PlayStation توانیان هەفت دانە خەڵات بەدەست بێنن و بێگومان یاری Astro Bot توانی چوار دانە خەڵات بەدەست بێنێ تیمی Xbox توانیان یەک خەڵات بەدەست بێنن لە بۆ یاری یاریەکەی Hellblade 2 یاری Metaphor ReFantazio توانی سێ خەڵات بەدەست بێنێ کە ڕکابەرێکی گەورەی Astro Bot بوو لەم ڕێوڕسمە Black Myth Wukong توانی یەک خەڵات بەدەست بێنێ Final Fantasy 7 Rebirth خەڵات بەدەستێنا بەڵام ئەوەی مهم بوو بێگومان. خەڵاتی یاری ساڵە کە بێگومان و خۆشم پێشبینیم کرد هەرچەندە پێشبینیەکەی من وابوو گوتم زەحمەتە بیدەنە بەڵام ئەگە بیدەنە پێم خۆشە دڵخۆشم لە بری خۆشم دەنگم بەو یارەدا ئەویش Astro Bot ە بە بڕوای من باشترین یاری ئەم ساڵ کە بڵاو کرابێتەوە وەکو یاری لەسەر هەموو لایەنەکان سیر بکەین پێمان game of the year یاری ساڵ دەبێ Astro Bot بێ یەک لەبەرەوەی لە بازرگانی دنیای video game ئەو جۆرە یاریانە ئێستا زۆر بە کەمی دروست دەکرێن و یاریێکی خنجیلانەی platformer ی دڵخۆشکارە واتە لەو جۆرە یاریانەیە نە ئەزێت دەدا نە تەعزیبت دەدا بەڵکو جەوێکی خۆشت بۆ دروست دەکا و بەردەوام خەندە لەسەر لێوتە و یاریەکە بەگشتی ئاسانیش نییە لە هەندێک مەرحەلە هەیە دەوانێت دەیان جار بمری و بیتەوە بمری بێتەوە بەڵام یاریەکە کەوا بێزارکەر نییە واتە ئیزعاج ناکە و بێگومان بە quality ێکی بەرز بەرەماتێت Team Asobo بەڕاستی Team Asobi بەڕاستی شایانی هەموو خەڵاتانە so با سەرجەم خەڵاتەکانتان پێ بڵێم چێچێ برتەوە بێگومان گەورترین خەڵاتی ساڵ لە Balatro Black Myth Wukong Elden Ring Shadow of the Erdtree Final Fantasy 7 Rebirth و Metaphor ReFantazio Astro Bot توانی خەڵاتەکە باتەوە واتە باشترین یاری ساڵ یاخود یاری ساڵی بەدەستهێنا. Best Game Direction باشترین دەرهێنانی یاریش بێگومان Astro Bot بردیەوە کە بێگومان منیش ئەرە قسەیەم کرد Best Narrative باشترین چیڕۆک کە من پێم مابوو یان Silent Hill دەیباتەوە یان Final Fantasy 7 Rebirth لەوانەی بێتەوە بەڵام Metaphor ReFantazio بردیەوە کە ئەو یاریە بەڕاستی من زۆر ئاشنای نیم و بێگومان ئێوەش زۆر بەتان ئاشنای نیم بەڵام ئەو کەسانی کە ئاشناینە زۆر عاشقینە لەبەرەوەی سێ خەڵاتی بەردەستێناوە بێگومان من ئێستا حەز دەکەم یاریەکە بکەم زەمە و یاریە چییە بۆ وا بەناوبانگە. Best Art Direction باشترین هونەری یاریش بێگومان Metaphor ReFantazio توانی خەڵاتەکە بەدەست بێنێ و Best Score and Music باشترین میوزیک و soundtrack Final Fantasy 7 Rebirth بەدەستینە لە بۆ Square Enix کە ئەوەش هەر یاریی PlayStation ە ڕاستە Square Enix خەڵاتەکە بردەوە بەڵام یاریەکە لەلایەن PlayStation ەوە بێگومان exclusive ە تایبەتە و سۆنی پارەی داوە تاوەکو بەرهەم بێ و بێتە exclusive. Best Audio Design باشترین دیزاینی دەنگیش پێم ماوی ببورن Xbox دوو خەڵاتی برتەوە نەک یەک ئەویش هەردووشی بۆ Hellblade بووم زان یەک دانێ بەڵام دووە Best Audio Design یاری Senua's Saga Hellblade توانی خەڵاتەکە بەدەست بێنێ باشترین دیزاینی دەنگ Best Performance باشترین نواندن لە یاریەک Melina Juergens توانی خەڵاتەکە بەدەست بێنێ پێم بێ ئەوە دووەم جارە و خەڵاتە دەبا جار یەکەمیش لەوە بەش یەکەم یاری Hellblade توانی ئەو خانمە و خەڵاتە بەرز بنێ باشترین نواندن و لە ناو یاریەک یاخود بگومان ئەوە تەنیا دەنگ نییە بەڵام جوڵە شتێ داوەتە نواندی شتێدا تەنیا voice over نیە بۆیش دەڵێن نواندن Melina توانی ئەوە دووەم جارەسێک بۆ هەردوو یاری Hellblade ئەم خەڵاتە بەدەستێنەوە Xbox دوو خەڵاتی بەدەستێنا ئەویش هەردووچی بۆ یاری Hellblade دوو بوو Games for Impact ئەو یاریانەی کەوا کاریگەری دروست دەکەم یاخود impact دروست دەکا یاری Neva توانی خەڵاتەکە بەرز بێنێ واروها Best Ongoing ئەو یارانەی کە بەردەوام بەردەوامی هەیە یاری Helldivers 2 توانی خەڵاتەکە بەرز بێنێ من پێم وابوو Fortnite دەیباتەوە کە زۆرێک دایان وت پێویستە Fortnite بیباتەوە منش پێم وابوو Fortnite دەبێتەوە بەڵام Helldivers 2 بردیەوە کە ئەوەش هەر یاریی PlayStation ە لەلایەن ستودیۆی Arrowhead دروست دەکرێ و پێم وابی ئێستاش لە گفتوگۆدان کەوا سۆنی ئەو ستودیۆ بکڕێ لەبەرەوەی بەڕاستی Helldivers 2 زۆر سەرکەوتوو بوو. باشترین یاری indie یاخود independent یاری Balatro توانی خەڵاتەکە بەدەست بێنێ و باشترین یاری debut indie شی بەدەستێنا واتە یەکەم جارە ستودیۆیەکی بچوک یاریەک بڵاو بکاتەوە دوو خەڵاتی بەدەستێنا Balatro کە لەسەر مۆبایلیش بەردەستە بەڵام بە پارەیە و من لە پلانما لەم ماوەیە بیکڕم و تاقی بکەمەوە بزانم ئەو یاریە کارتە چی هەمە خەڵاتە بەدەستێنا واروە یاری Balatro یاری مۆبایلیش بەدەستێناوەتە سێ خەڵاتی بەدەستێناوە باشترین یاری مۆبایل لەسەر مۆبایلیش بەردەستە. باشترین یاری VR و AR یاری Batman Arkham Shadow بەدەستی هێنا لە بۆ ستودیۆی Camouflaj کە بەش ستودیویەکە لە ستودیوەکانی Oculus ی کۆمپانیای Meta کە بێگومان مارک زۆکەربەرگ خاوەندارێتەکە یاخود سەر بە فەیسبوکن. Best Action Game باشترین یاری ئەکشن یاری Black Myth Wukong توانی خەڵاتەکە بەرز بێنێ کە دڵخۆشم Black Myth خەڵاتێکی بەرزێنە بەڵام پێشم وتم کەەوە Black Myth زەحمەتە هەموو خەڵاتە گەورەکان بە لەبەر ئەو مشکلانەی کە لە هەفتەکانی ڕابردوو باسم کرد. Best Action Adventure باشترین یاری ئەکشن و سەرکێشی یاری Astro Bot توانی خەڵاتەکە بەدەست بێنێ. Best RPG باشترین یاری Role Playing Game RPG کورتکراوە یاری Role Playing Game ە واتە ئەو یاریەکەوە خۆت کارکتەر هەڵدەبژێری و دەستکاری کارکتەرەکەی خۆت دەکەی یاخود کارکتەرەکە توانا و شتەکانی بەدەست دێنێ یاخود dialogue هەڵدەبژێری یاری Metaphor ReFantazio توانی ئەو خەڵاتە بەدەست بێنێ لەلایەن ستودیۆی Zero Atlas. Best Fighting باشترین یاری شەڕکردن Tekken هەشت توانی خەڵاتەکە بەدەست بێنێ کە دڵخۆشم کە Tekken هەروا زیندوو ماوە. باشترین یاری خێزانیش بێگومان Astro Bot بەدەستی هێنا و باشترین یاری sim و ستراتیژی یاری Frostpunk 2 بەدەستی هێنا. یاری باشترین یاری وەرزشی یاخود چێبەرچی ئۆتۆمبیلیش یاری EA Sports FC 25 توانی ئەو خەڵاتە بەدەست بێنێ. Best Multiplayer باشترین یاری multiplayer واتە ئۆنلاین ئەوەی کە چەندین کەس پێکەوە بە شێوەی ئۆنلاین بیکە یاری Helldivers 2 توانی خەڵاتەکە بەدەست بێنێ بەداخە Call of Duty چی نەبرد. Best Adaptation واتە باشترین ئەو زنجیرە و فیلمانەی کە چیرۆکی لە video game ەوە وەرگیراوە زنجیرەی تەلەڤزیۆنی Fallout توانی بەدەستی بێنێکە بەڕاستی دڵخۆش بووم بەڕاستی پێم خۆش بوو لەبەرەوەی Fallout یەکێ بوو لە باشترین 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 زنجیرانەی تاوەکو ئێستا بینیومە کە لە جیهانی video game وەرگیرا نەک تەنیا جیهانی video game بەڵکو زنجیرێکی زۆر ناوازەشە و هیوادارم بینەری بن. Most Anticipated Game چاوەڕوانکراوترین یاریش بێگومان GTA 6 بەبێ هیچ منافەسەیەک توانی خەڵاتەکە ببە هەرچەندە منافەسەی بەقوەتی هەیە لە Death Stranding 2 کە بەداخەوە show هیچمان لێ نەدیت Ghost of Yotei هیچمان لێ نەدیت Metroid Prime 4 Beyond هیچمان لێ نەدیت و Monster Hunter Wilds هیچمان لێ نەدیت بەڵام GTA 6 Rockstar Games کە لەوێ ئامادە نەبوون content creator و ئەوانەشمان هەبوو ما بێگومان چەندین خەڵاتی جیاوازی دیکەمان هەبوو e-sport و ئەوانە و sport و content creator و sport team و ئەوانە کە بەلامەوە زۆر زۆر گرنگ نیە بەڵام Black Myth Wukong خەڵاتێکی دیکەشی گرنگی بەدەستهێنا ئەویش خەڵاتی دەنگی gamer انە توانی ببێتە خەڵاتی دەنگی gamer ان واتە باشترین یاریکە gamer ان خۆیان هەڵدەیان بژاردووە سەتا سەد Black Myth بوو بەڵام ڕەخنەگران و ڕۆژنامەنووسان و YouTuber ان کە لە Game Awards دەنگ دەدەن Astro Bot یان هەڵبژاردووە ئەوە تقریبان بەشێکی زۆر زۆری سەرجەم یاخود سەرجەم ئەو براوانە بوون کە لە Game Awards دوێنە شەو خەڵاتیان وەرگرت خەڵاتێکی دیکەش دابشکرا بە ناوی Game Changer واتە گۆڕانی گۆڕانی یاری واتە گۆڕانکاری دروست بکە impact دروست بکە دایانە پیاوێک بە ناوی ئەمیر کەسێکە کەەوە پیاوێکی ئاساییە وبسایتێکی دروست کردووە کەەوە ئەو کەسانەی لە جیهانی video game کار لە دەست دەدەن هەلی کار لە دەست دەدەن ئەو پیاوە لە ڕێگەی ئەو وبسایتەوە کاری بۆ دۆزیونەتەوە پێما بێ سێ بوو یان 5هزار کەس لە ڕێگەی ئەم پیاوە توانی کارێکی دیکە بدۆزێتەوە تاوەکو بژێوی ژیانی لەسەر دابین بکە و Geoff Keighley بانگی کردە سەر stage و هەر هەموان هەڵسانەوە سەر پێ و پێکەوە چەپڵیان بۆ لێدا لەبەرەوەی ئەگەر ئەو کەسانی ئێوەی خۆشەویست کە بەردەوام بینەری بەرنامەی سفر یەک ژیری نەدەزان لە ماوەی دو ساڵی ڕابردوو 25 بۆ 35 هزار کەس زیاتر لە ماوەی یەک ساڵ ڕابردوو کاریان لەدەستداوە بێگومان ژمارەکە بەرز بێتەوە 90 هزار کەس لە ماوەی سێ ساڵ ڕابردوو بەڵام تەنیا ئەم ساڵ 25 بۆ 30 هزار کەس هەلی کاریان لەدەست داوە یاخود کاریان لەدەست داوە بێکارن موچیان نەماوە لە دنیای video game کە بەڕاستی ئەوانە خەڵکی ڕاستەقینەنە عیلیان هەیە مارمداڵیان هەیە بەشێکیان کەواتە کەسێکی وا بێتن ئەو جۆرە کارە بکەکەوە هەلی کاریان بۆ بدۆزێت یاخۆ لە شوێنی دیکە کاریان بۆ بدۆزێتەوە کارێکی زۆر زۆر باشە وا پێم وابوو شتێکی باش بوو و Geoff Keighley خۆشی وتیکەوە هەموو ساڵێ و گلیان لێ دەکرێتەوە نازان چۆن باسی لەدەستدانی کار بکەنە دنیا video game یاخود دەرکردنی کارمەند بکەن ئەم بیرۆکەیان بۆ هاتووەکەوە هەموو ساڵێ خەڵاتێک دابین دەکەن بۆ ئەو کەسانی کەەوە کاریگەرێکی باش لەناو جیهانی video game دروست دەکەن خەڵاتەکەش بە ناوی Game Changer ە so یەکەم کەس کە ئەو خەڵاتی وەگر پیاوێکە بە ناوی ئەمیر کە کەچەڵێکی ڕۆحسوچی قسە نەرم بوو خۆی و خێزان و مارمداڵ لێ ئامادە بوون و وتی سوپاسی دایک و باوکم دەکەم سوپاسی داپیر و باپیرم دەکەن کەوا لە بەهشتن پێدەچی پیاوێکی دینداری مسلمان بی زۆر بە ئەدەبەوە قسەی کرد و دڵخۆشیش بووم کە توانی ئەو خەڵاتە بەرز بێنێ و بە سوپاسی دەکەین لەوە ئەوەی چکار کەسێک لە دنیا video game جا من بم تۆ بم تۆ بەکردنی یاری من بەکردن و بە گواستنەوەی زانیاری بەو کەسانێک کە یاری دروست دەکەن هەمومان پێک و کۆمەلگایەکی جیهانی video game دروست دەکەین هەمومانەوە بەو شێوازە کار بکەین دنیا video game بە هەمومان باشتر و خۆشتر دەبێت بێگومان ئەوان یاری باشترمان بۆ دروست دەکەن ئێمەش دەیکەین ئەوە یعنی سوودگۆرچێ پەیوەندیەکە so دڵخۆش بوو جگە لەوەش بەڕاستی show یەکە پێما بوو زۆر زۆر خۆش بوو show یەکی تۆزێک کۆمیدیش بوو لە بەرەوەی دوو میوانیشان داوت کرد بوو puppet ەکان بوون کەوا تعلیقی زۆریان لە Geoff Keighley دا تەنانەت تعلیقی ئەوان لێدا گوتیان Geoff Keighley ئێستا DLC کردیتە کاندیدی یاری ساڵ کە لە ئۆنلاین زۆر خراپ باس دەکرێ وتیان Geoff Keighley show یەکەی زۆر دوور درێژە بەر ڕکلامە ڕکلامەکانی ئیزعاجمان دەکا تعلیقی گەوریان لێدا تەنیا ئەو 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 ڕەخنانە بوون کە لە ساڵانی ڕابردوو لە Game Awards و لە Geoff Keighley دەگیران ئێستا Geoff Keighley بۆ ئەوەی ئەو ڕەخنانە نەهێڵێ یاخود کەمیان کاتەوە یاخود بڵێ کاکە okay ئەمنیش تێدەگەم لەو ڕەخنانە دوو puppet ی هینا بوو لە سەر stage. گاڵتەیان بە جێف کیلی دەکرد و جێف کیلیش چۆن دەڵێی وەکو جوابێک بوو کەوا بەڵێ ئاگاداری ئەو شتانم من جێف کیلیم خۆش دەوێ بەڕاستی چونکە پیاوێکە لە دنیا video game کاریگەریی باشی دروست کردووە جگە لەوەش سنوپ دۆگیش داوەت بوو سنوپ دۆگ هاتە سەر stage و خەڵاتێکی پێشکەش کرد لەگەڵ خەڵاتەکەش وهروە ئەوەشی performance ێکی کرد گۆرانیەکی نوێی خۆی کە ئەلبومێکی نوێ لەگەڵ دکتۆر درەی بڵاو کردو پێما بهێن ئێستا بەردەستە ئەلبومە نوێیەکەی و گۆرانیەکەی خۆشی track ەکەی لەوێ پێشکەش کرد لەگەڵ کوڕەکەی لەوێ ئامادە بوو و جگە لەوەش گۆرانێکی کلاسیکی خۆشی وت کە جەوەکەی تۆزێ خۆشتر کرد جگە لە سنوپ دۆجیش تۆد هاوارد لەوێ ئامادە بوو برای کریستفەر نۆڵان جۆنەثن نۆڵان لەوێ ئامادە بوون کە ئەوانە دروستکاری زنجیری فاڵاوت بوون و بێگومان ئەستێرەی هەرە گەورە icon ی سینەما هاریسن فۆرد ڕۆڵگێڕی ڕەسەنی ئیندیانا جۆنز لەوێ ئامادە بوو کەوا لەگەڵ ترۆی بیکەر لەوێ بوو ترۆی بیکەر ڕۆڵی بەدەنگ ڕۆڵی ئیندی ئیندیانا جۆنزی نوێی دەجێڕە لە یاریەکە و هاریسن فۆرد خۆی ئەکتەرەکەیەکەوە کاتی خۆی لە ساڵانی هەشتاکان ڕۆڵی ئیندیانا جۆنزی دەجێڕا جا پەیوەندێکی جوان بوو چرکەساتێکی خۆش بوو کە بینیم و جێگەی تێڕاماوم بەڕاستی جگە لەوەش بێگومان چەندین سەرکردەی دیکەی جیهانی video game لەوێ ئامادە بوون لە سۆنی مارک سرنی لەوێ ئامادە بوو لە ئێکسبۆکسی فیل سپێنسەر خۆی لەوێ ئامادە بوو لە پێشەوە داوێش بوو هەچەند هەندێک ڕەخنشی لە گیرا لە ئۆنلاین بینیم هەندێک وێنەیان دانا وتیان فیل سپێنسەر چەپڵی لێ نەدایە کاتێکەوە ئاسترۆ بۆت یاریەکەی پلەیستەیشن خەڵاتی یاری ساڵی بردیتەوە واروە جەماعەتی ئاسترۆ بۆچ لەسەر stage ی ئاندە قسەیان کرد بە تایبەتی لە کۆتاییەکە کە خەڵاتی یاریان خەڵاتی یاری ساڵیان بردەوە دەرهێنەری یاریەکە و سەرۆکی ستودیوەکەی پێم وابی وتی سپاسی سۆنی دەکات بێگومان کە لە کارمەندی کۆمپانیا سۆنیەوە سۆنی ڕێگەی داویارە دروست بکەن واروە بێگومان سوپاسی کۆمپانیا نینتەندۆشی کرد وتی پێش سۆنی یاری platformer ی دیکە هەبوون کە زۆر زۆر بەناوبانگ بوون وەکو سوپەر ماریۆ کە ئەوانە ئیلهام بوون بۆ ئەوەی ئێمە یاری وەکو ئاسترۆ بۆت دروست بکەین و ئیلهام بوون بۆ ئەوەی video game ئێستا بەو شێوازە بەناوبانگ بێ وتی ناوی کۆمپانیاکە نایەنم لەبەرەوەی من کارمەندی کۆمپانیای سۆنیم بەڵام دە ئێوە دەزان باسی چێ دەکەم و بێگومان بەسم یاری سوپەر ماریۆ باسی نینتێندۆ بوو کەوا سۆنی لەسەر stage سوپاسی نینتێندۆ دەکا و فیل سپێنسەریش دانیشتووە و ئەجە وێنەیان گرتبووی فیل سپێنسەری کە پێی ناخۆشە یاخود دومچوی پر تۆزێ تووڕە دیارە من پێم وانە فیل سپێنسەر پێی ناخۆش بی بەڵکو وێنانە کە لە ئۆنلاین بڵاوکرانەوە بەندێک لە page ی کوردیش لایەن نابۆشتانە پێم وانە شتێکی خراپی کردی و کابرا بێگومان تۆ ئەگەر کۆمپانی ئەپل و سامسونگ بەرامبەر یەک ڕاوەستن ئەپل خەڵات باتەوە سامسونگ دانیشێ بێگومان پێی ناخۆشە دەڵێ منیش حەز دەکەم لە کۆمپانیاکەم شتی وا بکەم ئەو بابەتە هەیە بەڵام معنای ئەوە نییە کە پێی ناخۆش یاخود چەپڵە نەدا یاخود لانی چەپڵە لێداوی بەڵام کامێرا ئاگای لێ نەبوو ئەو کاتە یاخود دیمەنەکەمان نەبینیوە یان نەگوازراوەتەوە مهم ئەو شتانە زۆر تەسیرتان لێ نەکە و زۆر زۆریش ئاشتی بێمانانەوە بڕای من بەس ئەو بابەتانە هەبوو لە ئۆنلاین وتم با ڕوونکردنەوەی لەسەر بدەم کە بابەتەکە چییە و چی نییە بەگشتی Game Awards خەڵکیش بەگشتی بەدڵیان بوو لەو دەنگدانێک کە جێف کیلی بڵاوی کردەوە لە تویتەر یاخود لە ئێکس هەموو ساڵێ لە پاش هەر کۆنفرانسێکی خۆی شتێکی وا بڵاو دەکات و دەڵێ چەند لە ABCD چەند دەدەیتە Game Awards من بیم پێدا بەڵام سەیرم کرد A یەکە لە هەمووی بەرزتر بوو کە ماوەیەکی زۆرە A و B و C لە ینی A نەدراوەتە جێف کیلی یاخود show ەکانی جێف کیلی ئەو جارە A زۆرترین دەنگی بەدەستناو دەک بەگشتی خەڵکی بەدڵیان بجا جگە لەوەی کە خەڵاتەکان بەو شێوازە بوون ئاسترۆ بۆت زۆرتی خەڵاتی بردەوە کە خەڵکێکی زۆر بەدڵیان بوو جگە لەوە هۆکارێکی دیکەش هەیە بێگومان کە خەڵکی بەو شێوازە بەدڵیان بوو ئەویش ئاشکراکردنی زنجیرە یاریەکی یەکجار زۆری نوێکە پێم surprise بووم بەڕاستی بینیم هەموو یاری نوێیە یاخود gameplay نوێ یان trailer ی نوێ یان بەرواری بڵاوکردنەوەی نوێ ئاشکراکران جا با دەست پێ بکەم بەو یاریانەی کەوا لە Game Awards ئاشکراکران و هەندێک زانیاریشتان لەسەری پێ بدەم چونکە دەزانم زۆربەتان بینیوتانە بەڵام زانیاریتان لەسەری نییە بە تەواوەتی با باسیان بکەین. سەرەتا بێگومان بە گەورەترین دەست پێ دەکەم کە پێشم وایە گەورەترین یاریەکە لە Game Awards ئاشکراکرا ئەویش trailer ی یەکەم trailer ی cinematic ی یاری The Witcher 4 هەرچەندە trailer ەکە cinematic ە بەڵام in engine ە واتە هەند بەشێکیان تەواو cinematic ە CGI ە بەڵام دەڵێن یاخودەکە سەیریشی بکەی in engine ە واتە engine ێکەوە CD Projekt Red بەکاری هێناوە Witcher four دەمانزانین لە بەرەمێنانە بەڵام کاتی ئاشکراکردنەکەمان دەزانیت چکە CD Projekt Red ساڵێک زیاتر ئاشکرای کردووەکە Witcher four لە بەرەمێنانە و بێگومان لە سفرێک ژیش باسم کردێکەوە کارکتەری سەرەکیمان ئەو جارە جێراڵد نابێ یاخود گەراڵ نابێ. بەڵکو سیریە کچەکەیە بێگومانیش وابوو ئەو trailer ی بینیمان ئەو کورتە چیڕۆکی کە نزیکەی شش خولەکی کە بڵاویان کردەوە سیری پاڵەوانی سەرەکیە و جەماعەتی CD Projekt Red بە فەرمی ڕایانگەیاندکەوە Witcher four یاخود بەشی چوارەمی Witcher هەر یارێکی single player دەبی open world دەبی جیهانی کراوە دەبی و RPG یشە و چیرۆکێکی نوێ و دەستپێکێکی نوێ بە کارکتەری سیری دەدا کە وەکو پاڵەوانێک تۆ یاری پێ دەکەی و ئەو خۆی چیرۆکێکی نوێ و ژیانێکی نوێ دەست پێ دەکە لە ناو جیهانی Witcher کە وەکو کارەکەشی چێ بێگومان ڕاونانی دڕندەکانە یاخود monster ەکانە جا ئەو کورتە فیلمەی ئەو کورتە چیرۆکی کە نیشانیان داین زۆر کاریگەرە بە تایبەتی بۆ کەسانەی وەکو من عاشقی season ی یەک و دووی یاخود وەرزی یەک و دووی زنجیرەی Witcher ن کە ئەو وەختی هێنری کاڤڵ بەشدار بوو کە زۆر ناوازە بوو بەڕاستی بەتایبەت season ی یەک و دوو هەر زۆر ناوازە سێ و چوار تێکیاندا بەڵام یەک و دوو زۆر ناوازە بوو و بەکو من عاشقی زنجیرەی Witcher یش بیگەسەنە Witcher سێم تەواو نەکردی وەکو تەواو کردم بەڵام بەڕاستی چیرۆکانیان زۆر زۆر خۆشە سیر دەکەین لە باسی گوندێکی بچووکی کرد کە زۆر سەرنجڕاکێش بوو گوندێکی بچووک بوو جا دڕندەیەک لە دەرەوەی ئەو لادێیە گوندەدا دڕندەیەک هەیە هەموو ساڵێ یاخود ماوە ماوە دەبێ کچێک لەو گوندە بخرێتە ئاخود بکرێتە دیاری بکرێتە قوربانی ئەو دڕندەیە تاوەکو دڕندەکە دڕندەکە گوندەکە لە ناو نەناو نەبە وەکو خودایەک سەری دەکەم جا دەبینین کەوا کچەکە ئامادە دەکەن ئاجل و بەرجی لەبە دەکەن شتی لەبە دەکەن یاخۆ شتێک تاجێکی لەسەر دەنێن وەکو ئەوەی پێشکەشی ئەو دڕندەیە بکەن کە وەکو خودایەک دەیبینن کاتێک کچەکە دەڕوا لەوێ سیری دەبینین دەڵێ بڕۆ ماڵی خۆت ئەوە خودا نییە بەڵکو تەنیا دڕندەیەکە و شەڕێک لەگەڵ دەکە شەڕەکەش زۆر زۆر جوانە سیریش face ی زۆر زۆر جوان دروست کراوە پێم وابی و پێم وابی کەمتر ڕەخنەشی لێ گیراوە کەوا جیراڵد لێرە بەشدار نیە لەبەر جیراڵد سێ یاریمان بە جیراڵد کردووە ئێستا کاتی سیریە پێم وابی کەوا ببێتە پاڵەوان و ئەو حرەکە و جوڵە و face و نواندنەی کە کردی پێم وابی قەناعەت پێکار بوو بۆ عاشقانی Witcher وەکو من کا بەڕاستی سیری ئێستا کاتی خۆتی لەبەر سیری چیرۆکێکی زۆر ناوازەی هەیە جا monster ەکە لە ناو دەبە وە دەگەڕێتەوە دەبینێکەوە کچەکەشیان هەر کوشتووە لەبەرەوەی خەڵکەکە عقلیەتی وایە کە ئەوانە خوددانە ئەو دڕندانە ئەگەر وانەکەین دڕندەکان ئەوانە ناو دەبە بۆیە دەبینیکەوە ئەو کێشە و چیرۆکە ئەو کێشەی هەر هەیەکەوە خەڵکی متەخەلیف خەڵکی سەتایی لەسەر عقلیەتێکن لەسەر جیر جۆرە بیر و باوەڕێکن باوەڕیان بەو جۆرە خوداپەرستی هەیە کەوا لە دەوروبەریان هەیە جا دڕندەیەکە هەر شتێکە بتێکە هەر شتێکە سیری دەڵێەوە خوددانە و تەنیا دڕندەیەک بوو سو چیڕۆکەم پێ جوان بوو دیمەنەکان زۆر سەرنجڕاکێشن و هیواداریشم خۆتان بچن بە تەواوەتی بیبینن بە 4K بە تەلەڤزیۆن سەیریکان quality ێکی نازداری هەبوو ئەو کورتە چیڕۆکە وا بێگومان بەرواری بڵاوکردنەوەمان نییە هێشتا بەڵام باوەڕ ناکەم لە 2025 بی پێمان بی دەستە 2026 سەد لە سەد. بێمە لای یاریە نوێیەکەی Naughty Dog دروستکەرانی Uncharted و Last of Us Last of Us ی سێ نەبوو بەڵکو یاریی نوێیان هەیە IP ێکی نوێیان هەیە بۆ یەکەم جارە دروستی دەکەن بە ناوی Intergalactic Intergalactic The Heretic Prophet Intergalactic واتە گەشتی گەلە ئەستێرە بەناو گەلە ئەستێرە پێ دەوترێت Intergalactic واتە گەشتی گەلە ئەستێرە The Heretic Prophet Heretic لێرە چەند مانایەک دەدا لێرە بە مانای ئەوە دێ The Heretic Prophet واتە ئەو پەیامبەرەی یاخود ئەو پێغەمبەرەی کەوا شک و گومانی هەیە کە شتەکان ڕاستە یاخۆ ڕاست نییە Heretic لێرە بە مانای ناڵێم منافق دێ چۆ منافق نییە بەڵام Heretic ئەو لە زمانی ئینگلیزی Heretic بۆ مانای دێکەوە شک و کەسێک شک و گومانێکی ئاینی هەبی نەک لە بوونی خودای بەڵکو شک و گومانی هەبی کە ئەو شتێک کە پەیڕەوی دەکا دروستەکەی یاخود دروستەکەنیەوەتە کەلیمەیەکی وشەیەکی زۆر دیاریکراوە لە زمانی ئینگلیزی کە ببورن نازان بە کوردیەکەی دەبتە چ بەڵام کەسێکە کەوا شک و گومانی هەیە لەو بیردۆزەیە دەتوانین بڵین بیردۆزە ئاینیەی کەوا لەسەری لەسەری دەڕوە جا بەناوی Intergalactic The Heretic Prophet ە واتە گەشتی گەلە ئەستێرە پەیامبەری خاوەن شک بۆ مانایە یارێکی نوێی Naughty Dog ە یەکێک لە باشترین ستودیۆکانی دنیا video game وەروە زۆرترین خەڵاتی دنیای video game ستودیۆی Naughty Dog بەدەستی هێناوە تا ستودیۆیەکی زۆر زۆر زەبەلاحن و دڵخۆشم کەوا یاریی نوێیان هەیە بەڵام هەندێک کێشەشیان هەیە با باسی یاریەکە بکەین سەرەتا پێشەوەی بێمە ناو کێشەکانی ئەو یاریەی یاریەکە چوار خولەکێکیان لێ بڵاو کردەوە دیمەنەکان cinematic ن بێگومان بەڵام in engine یشن واتە بە engine Naughty Dog دروست کراوە بە 4K بڵاو کراوەتەوە و زۆر کارکتەری جیهانی فیلمەکانیشی تێدایە ئەو خانمەی کە ڕۆڵ سەرەکی جێڕی خۆی ئەکتەرە بەڵام بەو شێوازە بەناوبانگ نییە کە پاڵەوانەکەمان ئافرەتە یاریەکە باسی گەلە ئەستێرە و گەشتی گەلە ئەستێرە دەکە بەڵام لە هەمان کاتیشدا ستایلێکی retro ی هەیە ستایلێکی نەوەتەکانی هەیە چونکە سیدی بەکاردێ و ستایلی میوزیک و گۆرانی شتەکانیشی بە هەشتا و نەوەتەکان دەچێت نەک بە سەردەمی ئێستا و داهاتوو بەڵام خۆشی یاریەکە باسی گەشتی ئاسمان دەکە وتە باسی هەسارەی دیکە دەکە باسی ئافرەتێک دەکەم بە ناوی جۆردن دەبێ بەهرەکانی خۆی بەکاربێنێ بۆ ئەوەی سەردانی هەسارەیەک یاخود orbit ێک بکە واتە لەنا orbit ی چەند هەسارەیەکێ سەردانی شوێنێ بکە کە زیاتر لە 600 ساڵە کەس سەردانی ئەو شوێنی نەکردووە تەنیا ئەوەندەی لەسەر زانین وەکو چیرۆک زۆر زۆری لەسەر نازانین لەبەروی ئاشان نەکردووە بەڵام چەند لە سەرەتای trailer ەکەی چەند شوێنێکی پیشان دەکەوە چەند دیوەنێکی پیشان دەکەوە تۆزێک چیرۆکی لانی تۆزێک باشتر باس بکە بەڵام تی ناگەی مەتەواتی جارێ هەندێک لە face ەکان دەناسم بۆ نمونە ئەوە لالۆ سەلەمانکەیە لە زنجیرەی Better Call Saul سەر بە Breaking Bad ە لالۆی تێدایە کوماڵ نانجیانی تێدایە کە لە فیلمی Eternals ی مارڤڵ بوو ئەوی تێدایە و ئەو خانمەی لە تەلەڤزیۆنەکەەوە سەبسوورە قسەی لەگەڵ دەکاتن ئەوەش هەر یەکێک بوو لە ڕۆڵجێرانی یاری Last of Us ی part ی یەک و دوو. جۆردن لەلایەن کەسێکە ڕۆڵەکە دەجێڕێ بە ناوی تاتی گابریێڵە تقریبان ئەوەندە لەسەر زانین بەڵام لە کۆتاییەکانیش کاتێ لەسەر هەسارەکە دەنیشێتەوە ئەو شمشێرە دەبینین شمشێرەکەشی شمشێرێک کەوا wave ی sound ی لەسرە sound ە کاتێک کە تۆ قسە دەکەی wave ی sound مان هەیە خود گۆرانیمان هەیە دوگمێکە وەکو وڵی شمشێرەکە پێ دەبێ ستایلێکی Star Wars یە بەڵام ئەو شتێکی هەیە و کامێرەش کەسی سێمە و هەسارەکەش ڕوبەڕووی ڕۆبۆت و شت لەوانەیە ببیتەوە یاخود بوونەوەری دیکە بیتۆشتە نازانین بەڵام ئەوەی کە ڕوبەڕووی بێتەوە ڕوبەڕووی بووەوە ڕۆبۆت بوو کە پێم ناخۆش بوو بریا بوونەوەر بە بەڵام ڕۆبۆت کەماومێن بەس مهم trailer ەکە جوانە وەکو quality quality شی Naughty Dog ی یعنی ئەگە سەیر بکەی دەبینی زۆر cinematic ە زۆر بە فیلم دەچێت لەوەی کەوا trailer ێکی جوان بێ ینی یاریشی جوان بێزات بە فیلم دەچێ ستایلەکەی گەلە ئەستێرەیە کە من بەدڵمەوە وەکو خۆم ستایلەکەی زۆر بە Returnal دەچێت ئەو یاریکەوە لە سەرای 2021 لەگەڵ PlayStation 5 زیاتر بڵاو بۆ یان 2021 و یاری Returnal بڵاو کرایەوە لەو ستایلەیە لە هەمان کاتدا ستایلەکەش ینی پێدەچێتەوە چیرۆکەشی depth ی هەبی قوڵی هەبی لە بەرەوەی Naughty Dog ە و ئەروە نیل دراکمان خۆشی کاری دەکانی بۆ دەکە بۆیەش لە بەرەوەی زنجیرە ینی یاریەکە تەواو نوێ هەشتا ناتوانین بڵین gamer انی شۆک کردووە یاخود نا بەڵام gamer ان بەگشتی dislike یان زیاتر لێداوە لەوەی ڵایکی لێبدەن لە channel ی یوتیوبی PlayStation چەند ئێستا بزانم 36 هزار بوو پێم وابی 32 هزار بە 30 هزار تخوا با refresh ێ بکەمەوە نزگی ساعتێکە ڕام گرتووە بۆ 35 هزار dislike 31 هزار dislike like واتە 35 K dislike ە 31 K like ە لە channel ی فەرمی PlayStation 7000 comment ی بۆ هاتووە سۆنی لە channel ی PlayStation comment ەکانی دانەخستووە بەڵام Naughty Dog خۆی comment ەکان دادەخا ئەوش بۆ دەگەڕێتەوەکەوە خەڵکی هێشتا لەسەر بابەتی Last of Us ی part two لە ستودیو Naughty Dog تووڕن و قسە بە نیل دراکمان دەڵێن کەوا ئەو کاری کرد لە یاری Last of Us ی part ی دوو کە من spoil ناکەم Last of Us part two چی ڕوویدا بەڵام gamer ەشی زۆری لێ ناڕازی بووە حەق وەک خۆشم وەک ڕۆژنامە نووسێک دەوی پێتان بڵێم کە بابەتەکە چ بووە بۆ هۆمە dislike ەکەی بۆ هاتووە. گەورەترین ڕەخنە لێ بگیرێ ئەوەیەکەوە بۆچی دەبێ لە کارکتەری سەرەکیمان ئافرەتێک بێ کەوا شکلی بە پیاو دەچێ و عەزەڵاتی هەیە و کەسێکی بێمنەتە و girl boss ە ئەوە کێشە گەورەکەیە بۆچی نابێت تەنیا پیاو بێ ئەگە سەیرێکی سەرجەم یاریەکانی ڕابردووی Naughty Dog بکەین لە Jak and Daxter پیاوە یاخود نێرە Crash Bandicoot ی کلاسیک هەر نێرە بینە سەر Uncharted ەکان نێرمان هەبوو هەمووی نێر بوو Nathan Drake پاڵەوان بوو تەنیا Lost Legacy نەبێت کە بۆ ئافرەت Last of Us ی یەک هەر پیاو ڕۆڵی سەرەکی دەگێڕا تەنیا Last of Us ی دوو کچ ڕۆڵی سەرەکی دەگێڕا واتە تەنیا ئەوە دەبێتە سێم یاری Naughty Dog کەەوە کچ پاڵەوانە ئەوانی دیکە completely هەمووی پیاو بووینە واتە ئاساییە ئافرەت ڕۆڵی سەرەکی بگێڕێ بەڵام ئافرەت بە ستایلی ئافرەت ینی ڕخنەکان لەسەوەیە ئێستا بۆم نەگە سەیری Witcher دەکەی سیری پاڵەوانە کەس ڕخنە لە سیری ناگرێت لۆ لە بەروەکە سەیری دەکەی شکلی بە ئافرەت دەچێ و ئافرەتە نەک شکلی سیری بکەنە پیاو ئینجا ڕۆڵەکە بگێڕێ لێرە ستایلەکەیان کردوتە پیاو muscle و ماسولکەدار و کە ناڵێم ئافرەتانی ماسولکەی هەبی بەڵام شێوەکەی بەبەستمە جا خەڵکی لەوە تۆڕان مهم trailer ەکە. 435 هزار view لە بۆ هاتوو لە ماوەی 9 کاژمێر لە channel ی PlayStation کە کەمترە لە زۆر کەمترە لە Ghost of Yotei کە ئەویشیان ئافرەت بوو بەڵام لە Ghost of Yotei ڕخنەکان زۆر کەمتر بوون لەبەر چیرۆکە شتاوان نوێ شوێنێکی نوێ و بەو شێوازە ڕخنە لە ستودیۆی Sucker Punch ناگیرێ وەکو Naughty Dog دەژیرێت کە ئەو زیاتر لە ملیۆنێک view کۆ کردەوە لەو ماوەی نو کاژمێر دە کاژمێر کە بڵاو کرا ئەوە کەمتری لە بۆ هاتیە مهم ئەوە یاریەکەی PlayStation ە کە ئاشکریان کرد و من وەک خۆم چاوەڕوانم بەڵام باوەڕ ناکەم 2025 بێت کە نەشیان وت 2025 دێ وتیان لە 2020ەوە خەریکی بەرەمێنانی یاریان کەواتە لەوانەیە بچێتە 2026 27 پێمان لەسەر 2026 ئەو یاریە نەک 27 لەبەر لە 2020 لە بەرەمێنانە 20 توای بڵێن کۆتایەکانی 2020 کاتێک کە Last of Us Part 2 کارەکانی تەواو کرایە 20 بڵێن 21 22 23 24 چوار ساڵ لە بەرەمێنانە ساڵێک کە دەبێتە 5 کاتە لە 2026 بڵاو بکرێت دەبێتە نزیکەی 6 ساڵێک پێما بی کاتی بڵاوکردنەوەی دی واتە یاریە تاوەکو 2026 باوەڕناکەم بڵاو بکرێتەوە لەوانەیە ساڵی داهاتوو trailer ێک یاخود gameplay زیاتری لێ ببینین لە 2026 یاریەکە بڵاو بکرێتەوە. بێمەکنەوە یاری کە بەڕاستی زۆر زۆر جوان دیار بوو و trailer ەکەی زۆر سەرنجڕاکێش بوو و بەڕاستی خۆشم عاشقی خۆتان من دەناسن کەیفم بە فیلم مافیایەکان دێ کەیفم بە تۆنی سۆپرانۆی دێ سۆپرانۆ okay man ئیتالی یاری کلاسیک مافیا ئیتالی فیلم کلاسیک ئیتالی مافیا من کەیفم بۆشتان دێت so یاریشمان هەیە لەسەر دروستبوونی ڕەچەڵەکی مافیایە لە ساڵانی 1970ەکان سەرەتای 1970ەکان لە ئەمریکاش نییە بەڵکو لە ئیتالیایە لە چێندەریشە لە سیسڵیا ئەو ناوچەیەی ئەو هەرێمەی یاخۆ هەرێمە شارە شارۆچکە شارۆچکە نیە وەختی هەرێم بووە لەو شار لەو هەرێمەی کەوا مافیاکانی ئیتاڵیا بۆ یەکەم جار سەری هەڵداوە ئەو کللتوریان دروست کردووە کەوا دەبنە خێزانی مافیایی چیرۆکی زۆر زۆر سەرنجاکیشە تۆ وەکو گەنجێک دێ ناو خانە trailer ەکەی زۆر سەرنجاکێش بوو گرافیک زۆر جوان بوو و تۆزێک لە چیرۆکەش تێگەیشتین باسی ساڵانی 1970ەکان دەکە بیدایەتی 1970ەکان کوڕێک پاڵەوانە تێدا بە ناوی ئەنزۆ تۆ دەبیت دەچیتە ناو خانەوادەیەکی مافیایی خانەوادەکەش ناوەکان نووسی بوو ئەگەر لە بیر نەکردبی ناوەکەشان لێرەدا نابووم دەچێ ناو خانەوادەی تۆریسی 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 ئەو خانەوادای مافیایە نەکەوە boss یان هەیە دەبیتە بەشێک لیان وە لە trailer ەکەش پیشان دەدا کە چۆن ڕێوڕسمەکە ئەنجام دەدەی کە دەبیتە بەشێک لەو خانەوادەیەکە وێنەیەکی مەریەمی پاکیزە دەستێنن چەقۆیە کە دەستی خۆت بە خوێن دادەینی بە خوێن و بە سووتانی پیرۆسترین شت لای مەسیحیەکان ئەو وێنەیە بێگومان ئەو شتەیە دواتە نەهی لەو شتانە دەکەین دین و ئیمانت دەبێتە ئەو خانەوادەیە و دەبێت لەو خانەوادەیە کوشتنیان بۆ بکەی هەموو شتیان بۆ بکەی و لە دایک و باوکت و لە خانەوادەی خۆشت پیرۆزتر و بەقیمەترن و هەر شتێکیش بکەیت دژی ئەو خانەوادەیەکە جێ و خانەوادەی ئەنجامەکەت کوشتنتە so organized crime okay مافیایە من بەدڵمە کامێرەی کەسی سێمە ئەکشنی تەقەکەرە ساڵی 900ەکانە لێخوڕینی ئەسپی تێدایە واتە ئەسپ سواری تێدایە ئۆتۆمبیلەکەش ئۆتۆمبیلەکان جەگە لێ بخوری هەر ساڵ ئەو وەختیە و سیسڵی پیشاندەدا کە کەنار دەریایە شوێنێکی زۆ زۆر کلاسیک و جوانە و شوێنێکی کراوەشە open world ە یاریەکە بێگومان بە Unreal Engine 5 دروست کرایە و چەک و تەقەمەنیەکەش ئی سەرەتا 1970ەکانە بەڵام تەنیا چەک و تەقەمەنیت پێ نیە بەڵکو چەقۆت پێیە بێگومان دەستت هەیە ئەو شتانەشت هەیە و بێگومان کارەکەش دزین و کوشتن و بڕین و پاراستنی ئەندامانی خێزانەکەتە بێگومان یاریەکانی مافیاگە کردتان دەزان کەەوە چیرۆکە بەو شێوازە ناڕوە چیرۆکە عکس دەبتەوە تۆ لە دژی ئەو خانەوادەیە شەڕ دەکەی دەبێت دەبیە پاڵەوان نابی بێ کەسەشی تاوە خراپ بەس زۆر زۆرم بەدڵە لە بەرواری بڵاوکردنەوەشمان هەیە لە هاوینی 2025 یاریەکە بڵاو دەکرێتەوە لەسەر PlayStation Xbox ئەوێکمان PC یاریەکە زۆر جوان دیارە چاڕوانی و یاریەمە و هیوادارم لە ئاست چاڕوانەکانمان بی و بێگومان ستودیوی Hangar 13 دروستی دەکە کە بەڕاستی یەکێکن لە باشترین ستودیوەکان لە مێژوودا لە دروستکردنی ئەو چیڕۆکانە و هیوادارم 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 ئێوەی خۆشەویست یاریەکانی پێشووی مافیا ئەنجام بدات چونکە مافیا کەیف بە فیلمە mob ەکان دێ فیلمەکانی مارتن سکۆرسێزی ڕۆبەرت دنیرۆ فیلمەکانی وەکو Casino Irishman چزانم ملیۆنان فیلمی جیاوازمان هەیە لە جیهانی مافیەکە ناوەکانی مەسەر لە بیر نییە لە مێشکمەوە ئێستا حالێن بیرم بەس ئەو یاریە بکە ئەو شتێک کە بەڕاستی چاوەڕێم نەدەکردووە surprise بووم بەڕاستی surprise بووم بۆ بەرەبەیانی کە بینیم Elden Ring Nightreign یاریی نوێی جیهانی Elden Ring مان هەیە واتە DLC نییە و expansion نییە بەڵکو یاریی standalone ە یاریی سربەخۆیە بەڵام لە جیهانی Elden Ring ە یاریی ئۆنلاینیشە co-op ی سێکەسیەوە تاوەکو سێ کەس پێکەوە دەبێ یاریەکە بکەن لە جیهانی Elden Ring ە و دەبێ ڕوبەڕووی حکمی شەو بیەوە حکمی شەو جار lord ێکی هەیە خودایەکی هەیە خود پاشایەکی هەر شتێکی هەیە دەبێت ڕوبەڕووی ببیەوە لە ناوی بن. جا نازانین ئایا بە شێوەی مەرحەلە مەرحەلەیە بە شێوەی boss fight boss fight ە بەڵام ئەو boss انەی کە لە ناو یاریەکە پیشانی trailer ە پیشانیان داینە سێ خولەکە زیاتر هەندێک لە boss ەکان بە پێما بێ بە ستایلی Elden Ring دەچون واندێکیان بە یاریەکانی پێشی FromSoftware دەچون لە Demon's Souls و Dark Souls و ئەوانە زنجیرە Souls ی بەڵام بەشێک لە کارکتەرە بچووکەکان کارکتەرەکانی Elden Ring و نەخشەکەش هەر نەخشەی Elden Ring ە بەڵام دەستکاری کراوە update کراوەتەوە لە بۆ Nightreign Nightreign واتە حکمی شەو جا یاریەکە لە channel ی Bandai Namco نووسیانە 2025 بڵاو دەکرێتەوە بەڵام لەناو وبسایتەکەی خۆیان نووسیان release date ەکەمان هێشتا ئاشکرا نەکردووە جا Bandai Namco publisher ی ئەو یاریە گەراوە بڵێن 2025 کاتە 2025 بڵاو دەکرێتەوە ئەو پێشما 2025 بڵاو دەکرێتەوە بەرەی ئەو یاریە دروستکردنی زۆر زۆر زەحمەت نییە چکە نەخشەی Elden Ring ە زۆربەی boss ن boss ەکانیان تۆز دەستکاری کردووە کارکتەرەکان هەمان واتە شتەکان بەردەستن بەڵام دەستکاری کراون تۆزێک update کراوەتەوە بەڵام یاریی standalone ە هەر Elden Ring ە بەڵام Elden Ring ێکی جیاوازە لەسەر PlayStation Xbox و PC لە 2025 بڕیارە بڵاو بکرێتەوە. یەکەم trailer ی یاریی نوێی ستودیۆی Gen Design بڵاوکرایەوە بە ناوی Project Robot کە هێشتا ناوەکەی ناوی فەرمی نییە تەنیا ناوی چۆن دەڵی working title ە بەڵام ئەو ستودیۆ پێشتیان دروست کردووە یاریی وەکو Ico Shadow of the Colossus کە یەکێکە لە ناوازترین یاریەکان وەروە یاری The Last Guardian کە ئەو یەکێکە لە ناوازترین یاریەکان ئەو یاریان ئاشا کرد دیارەکە بەنای Project Robot ە تاوەکو ئێستا بەڵام دیار نییە ناوەکەی دەگۆڕدرێ خودنا و زۆر شتیشی لەسەر نازانین تەنیا ئەو دیمەنانی پیشانیان دیمەنی cinematic بوو هەسارەیەکە ڕۆبۆتی تێدایە نازم چ جوان دیارە بەڵام مهمەکە ئەوەیە کە پێشوو سیاری گەوریان دروست کرد و سیاری زۆر باشان دروست کردوە Shadow of the Colossus ناوازەیە Last Guardian ناوازەیە Ico م نەکردووە بەڵام Shadow Colossus و Last Guardian م کردووە کە دوو یاری ناوازنە so ئەو یاریش چاوەڕوان دەکەم کە یاریی تایبەت بێت. EA بەشدار بوو یاریی نوێیان لە بۆ جۆزیف فارید یاشا کرد یاخود یوسف فارید یاریەکە بە ناوی Split Fiction ە جۆسف فارید خاوەنی خەڵاتی بێگومان Game Awards ە خەڵاتی یاری ساڵیشی بەدەستهێنا لە بۆ یاری Takes Two یاریی نوێی هەیە ئەو یاری سزنێ لەگەڵ مامە حەمەدەم کرد کردمان پارتێکمانەکە تەواویشمان نەکرد بەس مهم ئەو یاری ئەو دروستی کردیە و یاری It Takes Two کە هەر یاریی co-op ی دووکەسیە هەر ئەو دروستی کردیە و ئەوجارە یاریی دیکەی دووکەسیشی هەیە بە ناوی Split Fiction بەرواری بڵاوکردنەوەی تەواویشمان هەیە کە لە شەشی مانگی سێ 2025 و یاریەکە باسی چیرۆکی دوو کچ دەکە یەکەچیان دەکەوێتە جیهانێکی fantasy یەکەچیان دەکەوێتە جیهانێکی تەکنەلۆژی و ڕۆبۆتی جا دەبێ بێک و کار بکەن تاوەکو نەجاتیان بێ و مەرحەلەکان mini game ەکان یارە بچووکانی کە تێیدا زۆر زۆر قەشەنگ و جوان و خۆش دیارە بەڕاستی gamer ێکی یەکجار زۆری دڵخۆش کرد کاتێ trailer بڵاو کرا لە ئۆنلاینیش خەڵکی دڵن چاوەڕین و لەوەش ئەکید بن ینی جۆزف فاریدە یاخود یوسف فاریدە ئەو کەس ئەو پیاوە عبقەریە لەو دروستکردنی ئەو شتانە ئەکید بن لەوەی ئەو یاریە ئەگەر بێت و لەسەر هەمان quality Takes Two بێ کاندیدی خەڵاتی ساڵ دەکرێت لە ساڵی داهاتووی Game Awards. Borderlands 4 لە هەفتەی ڕابردوو باسم کرد کەوا دەرهێنەری یاریەکە دەڵێ Borderlands 4 شتێکی لێ دەبینین و زۆر زۆر دڵخۆشم بۆ trailer دروستیان کردەوە trailer ەکەشیان بڵاو کردەوە trailer ەکەشی بەجددی زۆر زۆر قەشەنگ و جوان دیارە چیرۆکێکی نوێمان هەیە کارکتەری نوێمان هەیە چەک و ئەسلیحەی نوێمان هەیە map ی نوێمان هەیە شوێنەکەمان نوێیە چیرۆکی خراپەکارەکانمان هەمان خراپەکاری ڕابردووە بەڵام تۆزێکیان دەستکاری کردووە کە تایم پێیان Time Keeper یاریکە لە 2025 بڵاو دەکرێتەوە بەڵام مەشتا بەرواری فەرمی تەواومان نییە ئەوە تەنیا 2025 گرافیک جوان دیارە Border Borderlands ە Borderlands لە کوردستانیش gamer ێکی زۆری هەیە کە دڵخۆشم so چاوەڕوانیم زانین چی دەبێت trailer ێکی نوێشمان هەبوو لە بۆ یاری Dying Light The Beast کە trailer و gameplay ێکی نوێی هەیە جوان دیار بوو ئەو شتانەی لەو trailer ی بینیم بەڕاستی دوو شت هەبوو زۆر سەرنج ڕادشم یەکەمیان گرافیکی یاریەکەی دومیشیان scope ی یاریەکەی کە بەڕاستی ئەو یاریە standalone ی بچووکە واتە زۆر یاریێکی زەبەلاح نییە بەڵام game ئەو یاخود ئەو gameplay نیشانی داین توانم بڵێم چاوەڕوانیەکانی بەرزتر کردینەوە و یاریەکەش بەرواری بڵاوکردنەوەی هەیە کەوا لە هاوینی 2025 لەسەر تەواوی پلاتفۆرمەکان بەردەست دەبن. ئەوە تقریبا گەورترین بڵاوکرا گەورترین یاریەکان بەڵام جگە لەوەش دەیانی دیکەش ئاشکرا بە خێرایی باسیان بکەم یاریی نوێی Ninja Gaiden مان هەیە کە بە شێوەی side scroll ە کە زۆر زۆر جوان دیارە وەها Ninja Gaiden ئێستا مامەزانە کەفی بەو یاریە دێ جوان دیارە یاریی نوێمان هەیە بە ناوی One Move Away کە گرافیکی زۆر قەشەنگ و جوان دیارە و یارێکی cozy یە واتە خنجیلانەی جوانە کە پێمان بێ زیاتر پەیوەندی بۆی هەیە گواستنەوەی ئەشیا و چوونە شوێنی دیکە و یارێکەواتە تێکێ دادەنیشی بە مرتاحی بە هێمنی سێجەوێکی هادێ ئیشی گواستنەوەی کەلوپەلەکانی خۆ دەکەی Thick as Thick as Thieves مان هەیە یاریی ئۆنلاینمان هەیە کە بە کارکتەری جیاواز یاری دەکەی لە شەودا شت دەدزنەوە شتانە Shadow Labyrinth Shadow Labyrinth مان هەیە کە یاریی نوێی Pac-Man ە Pac-Man یەکێکە لە یاریە کلاسیکەکانی دنیا video game سێگایە سێگا زۆرە بە گەورەی گەڕاوەتەوە پێم سیر بوو کە ناویان ناوە Pac-Man یاخود Pac-Man ی تێدا نییە وەکو ناو بەڵام خۆ یاریەکە لەسەر Pac-Man ە بەڵام بە ستایل و alternate ێکی جیاوازتر کە سەرنج ڕاکێش بوو ئەوەی کە سەرنجی ڕاکشام لە یاریە جیاوازەکان کە بینیم یاریەکە بە ناوی Rematch کە لەلایەن هەمان ئەو ستودیۆی دروست دەکرێت کە یاری Sifu یان بڵاو کردەوە یاریەکە تۆپی پێیە بەڵام کامێرەی کەسی سێیەمەوەتە لە پشتەوە نیشان دەدا زیاتر پەیوەندی بە skill ی و توانا و حرەکات و تقریبا وەکو FIFA Street ی جاران بێتەوە بیرتان بەڵام FIFA Street ی دوو نەک یەک FIFA Street ی دوو کامێرە لە پشتت بوو بەو ستایلەیە بەڵام زۆر جوانە ستایلی art ەکەی هوەریەکەی بە بە Sifu ی دەچی لەوەی کە بە فیفای بچی لەم تێدەگەن پێم وابی مەبەستمەوەیە جوان دیارە چاوەڕوانم یاریەشم یاریی نوێی Virtua Fighter ئاشکرا کرا کە بەڕاستی ئەوە سەردەی من نییە یاخود من ئەو زۆر یاریان دەکرد بە منداڵی بەس gamer ێکی زۆر لە جیهانی دڵخۆش کردووە هەر سێگا دروستی دەکە بێگومان Project Century جەماعەتی یاکوزای یاریی دیکەشیان ئاشا کرد هەر لەو جیهانەیە پێم وابێ بەڵام بەتەواوەتی بەتەواوەتی نا بزەوت تێنەگەیشتم بەتەواوەتی بەڵام یاریی نوێیان ئاشا کرد بە ناوی Project Century پرۆژەی سەدە کە لە ستایلی یاکوزایە گرافیک زۆر زۆر ڕەگ تۆپ دیارە شەڕی دەستە یەخە و چەک و ئەسلی حوشتەکانیان سادەی ترە لە ناو شاری تۆکیۆیە بەرواری بڵاوکردنەوەمان نییە جارێ بەڵام زۆر زۆر قەشەنگ و جوان دیارە یاریەکە و لە ڕووی گرافیکەوە یاریی کۆنی N64شمان هەیە کە remake دەکرێتەوە یاخود دووبارە دروست دەکرێتەوە بە ستایلێکی جیاوازتر بە ناوی Turok Origins کە گرافیکی زۆر زۆر جوان دیار بوو و چاوەڕێمە بەڕاستیشتی زیاتر لەسە بزانم Warframe update ێکی نوێیان هەیە بە ناوی 1999 کە Warframe یاریی free to play ە بەڕاستی یاریەکان زۆر زۆر بەناوبانگن بەڵام لە کوردستان بەداخەوە بۆ شازە بەناوبانگ نییە خۆشم نەم کردو Warframe ی بەڵام لە کوردستان زۆر بەناوبانگ جیهان زۆر بەناوبانگن update ێکی نوێیان هەیە بە ناوی 1999 یاریی نوێی Onimusha شمان ئاشکرا کە ئەوەیان surprise بووم بەڕاستی یاریی نوێی Onimusha چکە لە مێژە خەڵکی داوا دەکەن و لە مێژە دەنگۆش هەیە کەوا دروست دەکەن بەڵام هیچمان نەدەدیت بە ناوی Way of the Sword ئاشکرا کرا و بێگومان یاریی نوێی سۆنیش ئاشکرا کرا بە ناوی Sonic Racing Cross Worlds کە پێما بێ ئەوەیان چکە Sonic Racing ەوە تە لێخوڕنی ئۆتۆمبیلە لە ستایلی Mario Party و ماریۆ ئەوەکان نابێت پێ دەڵێن وەکو Nitro Fuel ی Crash Bandicoot نابێت کە بە ئۆتۆمبیلی بچوک یاری بکەی پێماوی زیاتر گرافیکیان لە ڕاستی ڕاستی چوتر کردی خەڵکی چەندین ساڵە چاوەڕوانی یاریی دیکەی ئۆکامین یاریی نوێی ئۆکامی ئاشکرا کرا کە ئەوەش جێگەی دڵخۆشیە وەروەها update ێکی نوێی یاری Helldivers توش ئاشکرا کرا کە DLC ەکە بەڵام بە خۆڕاییە بێگومان چکە یاریەکە خۆی multiplayer ە ئێستا بەردەستە دەتوانن download ی بکەن و بێگومان بەرواری بڵاوکردنەوەی یاری Last of Us Part 2 لە بۆ PC ئاشکرا کرا لە بەرواری سێی مانگی چواری 2025 یاری The Last of Us Part 2 بڵاو دەکرێتەوە. خۆشەویستان ئەوە سەرجەم سەرجەم سەرجەمیش نەبیدانە یەک دوودانە باز دەکەن کە زۆر مهمن بەڵام زۆرینەی هەرە زۆری ئەو چوار کاژمێرە بوو دوێنێ شەو کە بەڕێوە چوو من لە نزیکەی چەند لە چل خولەک 45 خولەکێک بۆم کورتکردن و هەندێک بۆچوونی خۆم و زانیاری گشتیم لەسەر بۆ باسکردن هیوادارم زانیاریەکانم سوودتان لێوەرگرتبێم لەو هەموو یاری باسم کرد دەتانەوێت چی یاریەک ئەنجام بدەن لە ساڵی داهاتوو چی یاریێک دەکەن یاخود چی یاریێک زۆر چاوەڕوانی دەکەی بینوسن منش لافتەکانی داهاتوو ئینشاءاللە دوو ڤیدیۆ دروست دەکەم یەکێکیان بە قوترین یاریەکانی 2024 و چاوەڕوانکراوترین یاریەکانی 2025 بێگومان ڤیدیۆ لەسەر دەکەم و ئینشاءاللە ئەگەر گونجا من و مامەزانە مامە حەمە ئەگەر توانیمان وەکو ساڵانی ڕابردوو live stream ی دەکەینەوە سەری ساڵ باسی top یاریەکانی خۆمانە 2024 و ئەو یارانی کە زۆر چاوەڕێ دەکەن 2025 دەکەین. چاوتان ماچ دەکەم هیوادارم دوگمەی لایک و subscribe لەبیر نەکەن تا ڤیدیۆیەکی دیکە بەخوای گەورەتان ئەسپێرم خوداتان لەگەڵ.